جلیل ئاهەنگێکی بۆ تۆ دەنا ئاهەنگێکی جارێ بۆ من دروست کرد بڵێ بە ناو دڵەکەم زامدی دەکەم شەرەکە چین خۆی بوو بەڵام ئیسە با جوان لە بیر و نەماوەتانم تۆ دەبێ مۆسیقاوە شتێکەوە چی بووکە هونەرمەند ئەندەلیبی دڵەکەم زامدی دەکەم ڕێشتە و زەمانی جوانە گیان فێدا بوون بۆ یەک عاشقانی ئەو زەمانە ئای داخدلی من هەم دنیا هەمووی پڕ لە غەمە شادی نەماوە جێگای منە تو دەرد و غەمە هەمیشە لە دەرجاوری زەمانە بە یادی پڕ لەمەکەم پەیمانە بینوشم بە یادی زەمانە کارەوەی مە لە بیرە خەجاڵەت خۆم عجێمە ماهورم بەڵێ عەجەب بەڵێ